لەگەڵ ئاتنی مانگی یانزەدا جارێکی دیکە مامۆستانی سنووری داری گەمیان ڕژانە سەر شەقامەکان و سوربوونی خۆیان لەسەر بایکۆت و درێژەدان بە خۆپیشاندان دووپات کردەوە. مامۆستایان جەخت دەکەنەوە کە تاوەکو حکوومەت چارەسەری گرفتی پێنەدانی موچە و هاوکات چاو بە سیستەمی ئیجباری لە پێدانی موچەدا نەخشێنێتەوە. ئەوە ئەوان سوور دەبن لەسەر بایکۆتکردنی دەوام و خۆپیشاندان و ناڕەزایی. بەڕاستی ئێمە ئەوە ڕێدەکەینەوە کە بە پارەی خوێندکار مامۆستا داوامی خۆی بکات. ئێمە بە هەموو شێوەیە ئەوە ڕێدەکەینەوە. حکومەت زۆر زۆر بێباکە، بەڕاستی زۆر زۆر بێباکە. یعنی هیچ باکێکی نییە پرۆسەی خوێندن بۆ وەسێنەوە سێ هیچ بێباکە. بەڕاستی حکومەتیش زۆر بێباکە لە داواکانی داواڕاوەکانی مامۆسایان بە نەهاتنی بەدەم داواکانی مامۆسایانەوە. بەڕاستی جێگەی نیگەرانیە بۆ ئەم حکومەتە کە ئاوا بێباکە لە بەرامبەر داواکانی مامۆسایان. بە تاکید زۆر زۆر پێمان نەخۆشە کە دەرگای قوتابخانەکان داخراوە و ماڵ و حاڵمان جێ تێلێن و ئەوە ڕۆژانە ئەڕژێن لەسەر شەقامەکان و دەرسەکانمان فەوتاوە. بەڕاستی زۆر پێمان نەخۆشە. بەڵام چی بکەین لە حکوومەتێک کە حکوومەتایەتی پێی ناکرێت، دەسەڵات پێی نابڕێ بەڕێوە. من بەڕێی من ئەڵێم یا خۆی هەڵوەشێنێتەوە، ئەعلانی بکە بڵێک من حکوومەت ناتوانم بەڕێوە بم یانەوە تا یعنی مشورێکی ئەم خەڵکە بخوا. مامۆستایان لە بایکۆت بەردەوامە بن لەبەر ئەوەی لە شوێن ئەوەی بەدەنگیانەوە بێن موچە بدەنە. ئێستا هەواری ناخۆشتیان پێدەن. یەکەم ئەوەیە کە ئەرێن بەرمی لێنەوت بۆتە $100 هەر بە تەمای ئەومە بنچاک بێتەوە. وەکو مامۆسایانی پارێزگەی سلێمانی و هەڵەبجە و ئیدارەی گەرمیان و ڕاپەڕین بەردەوامی لە پایکۆت و یەکێک لە وتەبێژەکانی ئەنجومی ناڕزایی مامۆستایانی سنووری ئیداری گەرمیان لە پەیامێکدا بۆ کەناڵەکانی ڕاگەیاندن داوای لە مامۆستایان کرد کە نەبنە کۆیلەی پارتە دەسەڵاتدارەکان و درێژە بە بایکۆتکردن و خۆپیشاندان بدەن تاو کاتەی کە تەواوی داواکاری مامۆستایان جێبەجێ دەکرێت. هەر حزب و گروپ و تاخمێکی هەلپەرست و بەرژەوەندی خواست بیەوێت بۆ خاتری بەرژەوەندی تەسکی خۆی زیان بە ناڕەزایەتی مامۆسایان بگەێنێ، ئەوا یەک هەڵوێست لە دژی دەی نەدەنگ. و هەروەها بڕیاردرا هەر بەرپرسێکی پەروەردەیی، هەر سەرپەرشتیارێک، هەر بەڕێوەبەرێک، هەر مامۆستایەکیش لەبەر خاتری تەلەفۆن یان پێکەنینی بەرپرسێکی حزبی بیەوێت زیان بە یەک ڕیزی مامۆسایان بگەێنێت کە دڵنیان بەرپرسانی پەروەردەی و سەرپەرشتیاران و بەڕێوەبەران و مامۆستایانیش زۆر لەوە گەورەترن بە گیرفانی خاڵیەوە ببنە کۆیلەی حزب و بەرپرسان نەخۆشەکان. سوربوونی مامۆستایانی سنووری ئیداری گەرمیان و بەشێک لە ناوچەکانی هەرێمی کوردستان لەسەر خۆپیشاندان و بایکۆت لە کاتێکدایە کە بەر لە چەند ڕۆژێک وەزیری سامانە تروشتەکانی حکوومەتی هەرێمی کوردستان ئەو پەیامەی بە موچەخۆرانی هەرێمی کوردستان ڕاگەیاند کە ئەگەرچی نرخی نەوت زیاتر بەرز بێتەوە، بەڵام سیستەمی ئیجباری لە پێدانی موچە و هاوکات دواکەوتنی موچە چارەسەر ناکرێ. بڕیار محەممەد کەناڵی ڕێگا، دەڤەری گەرمیان.